کەسوکاری بێسەر و شوێنکراوانی شەڕی ناوەخۆ خۆپیشاندانیشیان لەبەردەم پەرلەمانی کوردستان ئەنجامدا. ڕایان گەیاند ئەگەر کەسوکارەکان شەهید کراوە ڕوفاتەکەیان بدەنەوە. لە یادداشتێک کە ئارەسەی سەرۆکایەتی پەرلەمانی کوردستانیان کرد، داوایان کرد بە زووترین کات تۆمەتبارانی کەیسی بێسەر و شوێنکراوان بدرێنە دادگا. ئەم بڕیارە نامرۆڤانە بەرامبەر ئەم دیلانە کراوە خۆ ئەمانە لە شەڕ نەگیراون. بەشی زۆریان بە لێبوردنی گشتی کاک مەسعود بارزانی خۆیان تەسلیم کردووە. بەشێشیشیان لەناو ماڵەکانی خۆیان دەستگیر کراون. پێویستە پەرلەمانی کوردستان کاری زیاتر بکات بۆ دیاریکردنی چارەنووسی بێسەری شوێنەکان وەکوێ بڕیاری شەهیدکردن و لەناو بردنی داوە. کەسوکاری بێسەر و شوێنکراوان دەڵێن دوای چەند ساڵێک لە دەستگیرکردن و بێسەر و شوێنکردنیان، بێسەر و شوێنکراوان بیندراون و هەندێکیان نوێنەری سەربەرخراوەکانی نەتەوەیە گرتووەکان لە زیندان چوونەتە لایەن. بۆیە ئەوان باوەڕ ناکەن کە ئەوان لە ژیاندا نەمابن. هەربووە تا ئێستاش چاوەڕوانی ئەوەن بێسەر و شوێنکراوان بە زوندووی بگەڕێنەوە بۆ لایەن. لەدە دیناری بوزێ خۆتان خۆشدابن، ئەمە کولەوان نەخۆشدەبن، خۆتان بەسەری بەخوای یەک بە پاس دەیە، بەخوای یەک بە پاس دەیە بمامینەوە. دەڵێن ئەوانەی بێسەر و شوێنکراونەوە بە چ حەقێک بە چ مافێک بەڵگەمان لێ بێنەوە کە ئەوانەی باوکم دەرێن نەماوە دیکتاتۆرن، وڵاوانە دیکتاتۆرن. ئەگە دیکتاتۆر نەبێت 19 ساڵە باوکی خۆم نەدیوە، حەقم چی بوو، تاوانم چی بوو، بۆچی وایان لە من کرد؟ من زۆر خراپیەکم بۆ ئەوان هەبوو. ئەگە ماینە مەهاتەکمان بدەن، ئەگە نەماینە وەچی ئەنفالەکان با دوو پارتی هێسکمان بدەنەوە لۆ ئەوەی ئەمەش مرتاح بین و لەماری خۆمان دانیشێن هەموو ڕۆژە نینەسە ئەو جادە و جادەی نەگری. 19 ساڵە داوام لە هەرێمی کوردستانە، لە کاک مەسعودە، لە کاک کۆسرەتە، لە کاک نێچیرە. ئەگە ماین مەهاجەکمان بزەنێ، ئەگە نەماین مەیتەکانمان بزەنەوە. نامانەوێ بە شەهید قبول بکرێ، چونکە بۆ خۆم تاکیدم هەتا 2008 بۆ 2009 مابوو. لای خۆشەوە سۆران عومەر سەرۆکی لێژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان وێڕای پشتگیری لە داواکاریەکانی کەسوکاری بێسەر و شوێنکراوان. نوێنەری کەسوکاری بێسەر و شوێنکراوانی گەیاندە لای سەرۆکی پەرلەمانی کوردستان و لەگەڵ سەرۆکی پەرلەمانی کوردستان کۆبنەوە. سەرۆکی لێژنەی مافی مرۆڤ لە پەرلەمانی کوردستان ئاشکرای کرد بەم زووانە وەزیری ناوخۆ بانگشتی پەرلەمانی کوردستان دەکەن بۆ ئەوەی ڕوونکردنەوە لەسەر نەمانی ئەو بێسەر و شوێنکراوانە بە پەرلەمانتاران بدات. هەر ئەمڕۆ یادداشتێک لەگەڵ پەرلەمانتاران واژۆ دەکەین بۆ ئەوەی کە بەڕێز وەزیری ناوخۆ ئامادەی گفتوگۆ بێت لەسەر ئەو بابەتە لە نێو پەرلەمانی کوردستان. بێسەر و شوێنکراوان دوو جۆرن، بەشێکیان لە شەڕی ناوخۆن کە نزیک بە 270 کەسن، بەشێکیان ئیسلامیەکانن لە پاش شەڕی ناوخۆ کە تا ئێستا بێسەر و شوێنکراون. 11 ئەندامی کۆمەڵی ئیسلامی و بزووتنەوەی ئیسلامی تیایە، شەڕی بەرەنگاربوونەوەی تیرۆر زیاتر لە 50 کەسی تیایە. دەبێت بەڕێز وەزیری ناوخۆ ئەوە ڕوون بکاتەوە ئایا ئەوانش لەگەڵ ئەوانەی شەڕی ناوخۆ نەماون یا ئەو کەیسە جیاوازە ئەوە لە نووسراوەکان ڕوون. لە ساڵانی شەڕی ناوخۆ لە هەرێمی کوردستان سەدان کەس بێسەر و شوێن بوون، تا ئێستاش چارەنووسان یەکلایی نەکراوەتەوە. ئاوکات خۆپیشاندانی کەسوکاری بێسەر و شوێنکراوان دوای ئەوە هات کە وەزیری ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان ڕایگەیاند بوو کە ئەو کەسانە لە ژیاندا نەماون و داوای لە پەرلەمانی کوردستان کرد ئەوان بە شەهید بناسێنێت بەبێ ئەوە هیچ لەبارەی چارەنووسیانەوە ئاشکرا بکات. وەلی سەلیم کەناڵی ئاسمانی پێم هەولێر.